شەلالەی دووەمیشیان بەردایەوە ماشەڵڵا ئەوە شەلالەی دووەمیشیان بەردایەوە ئێستا فریای کەپلەکانی ژاڵە ناوکەوت متەڵەمیزێکی دروست بووە ڕۆژی پێنجی ساڵی 2023 لە دوای 5 ساڵ 20 ساڵ شەلالەکانی سەران بەرداوە و باز بۆ خواتە هەر ئاوی پێویستی پیاکرد لە ئێستا مەترسی وەسە کەپلەکانی ژاڵە ناودەبێتەوە ئەوە شەلالەی دووەمیشیان بەردایەوە ماشەڵڵا ئەوە شەلالەی دووەمیشیان بەردایەوە ئێستا فریای کەپلەکانی ژاڵە ناوکەوت متەڵەمیزێکی دروست بووە ڕۆژی پێنجی ساڵی 2023 لە دوای 5 ساڵ 20 ساڵ شەلالەکانی سەران بەرداوە و باز بۆ خواتە هەر ئاوی پێویستی پیاکرد لە ئێستا مەترسی وەسە کەپلەکانی ژاڵە ناودەبێتەوە